ئێمە بۆ خۆمان لێرە لە ڕووی بینا و کەرەستە و پێداویستیەوە کێشەیەکی گەورەمان هەیە، کەموکورتییەکی یەکجار زۆرمان هەیە، بۆ خۆتان ئەزانن بە بۆنەی چەند ساڵی قەیران، چەند ساڵی ڕابردوو نەمانتوانیوە نە بینایەک دروست بکرێت نەوەکو پێویست کەلوپەل و پێداویستی خوێندن لە ناو خوێندنگەکانە حازر بکەین، بۆیە خۆمان کێشەمان هەیە، لەگەڵ هاتنی ئەم شەپۆلەش بەڕاستی کێشەکانمان زیاتر ئەبێ. ئێمە وا ڕێککەوتین کە جارێ ئامارێکیان بکەین بزانین چۆن دابەش بوونە بە ناو ناحیە و قەزای چەمچەماڵە لە چەند شوێن ئەتوانین جێگەیان بکەینەوە ئەبێ هەندێک لە قوتابخانەکانی خۆمان بکەینە سێ دەوامی لەگەڵ بۆم مەسەلەیە لەگەڵ بەڕێوبەری گشتیا قسەمان کردووە ئەویش لەگەڵ ڕێکخراوی یونیسێف قسەی کردووە کە بە زووترین کات دوو قوتابخانەمان بۆ دانەن بە کابینە بە خێرایی کە بتوانین سوودیان لێ وەربگرین بۆ ئەوان. هەچ کاتێک ئێمە توانیمان ئەوان بخەینە سەر سکە لە ناو خوێندنگەکانی خۆمان بێ یاخود ئەو دوو بینایە بێ کە یونیسێف دروستی ئەکا بۆمان مامۆستاکان خۆیان ئەوەی کە ئامادەیی تیا بێت مامۆستاکان خۆیان بەکارئەهێنینەوە بەتایبەتی بۆ ئەوانەی کەوا خوێندنی عەرەبین ئەوەشی کە من هەر کێشە و گیروگرفت و نوقسانێکیان هەبوو لە ژمارەی مامۆستای بە تەئکید خۆمان بۆیان دابینەکەین.